عەلی کوڕی حوسەین کە پێوترێ زەین العابدین، یەعنی لە خواپەرستیا جوانی ناو خواپەرستەکان بووە. من أفضل أهل البيت علما وزهدا وفقها، لە نێو بنەماڵەی پێغەمبەری خوا عەلەیه الصلاة والسلام لە هەمویان شارەزاتر و دنیا نەویستتر و شارەزاتر بووە لە دین و عالمتر بووە لە دین. أنه رأى رجلا، پیاوێکی بینیوە، يجيء إلى فرجة، کەلێنێکە بووە، كانت عند قبر رسول الله صلى الله عليه وسلم، لای قەبرەکەی پێغەمبەری خوا عليه الصلاة والسلام کەلێنەکە بۆ هاتۆ بۆ لای ئەو کەلێنە، فيدخل فيها، خۆی کردوتە ناو ئەو کەلێنەوە، فيدعو، دوعای کردووە. فدعاه علی کوڕی حوسەین بانگی ئەو پیاوە دەکات، فقال ألا أحدثك حديثا، تی ئایا فەرموودەیەکت بۆ نەگێڕمەوە؟ سمعته من أبي، لە حوسەینی باوکمەوە بیستومە رضی الله عنه، عن جدي، لە باپیرمەوە علی رضی الله عنه، عن رسول الله صلى الله عليه وسلم، لە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم قال، فەرموویەتی لا تتخذوا قبري عيدا، گۆڕەکەی من مەکەنە جێیەکەوە بە بەردەوامی بەینا و بەین بێن بەسەری کەنەوە. عیدا زانایان دەفەرمون عید العيد اسم لما يعتاد فعله أو التردد إليه، هەر شتێکەوە بەینا و بەین ئینسان دووبارەی کاتەوە یا بەسەری کاتەوە پێوترێ عید. یعنی ئەگەر کەسێک هەفتەی جارێک، مانگی جارێک، ساڵێ جارێک یادی شتێک بکاتەوە یان شوێنێک یان شتێک بەسەر کاتەوە، ئەوە کردنێتی بەجەژن، لە عەودەوە هاتووە، یعنی بۆ گەڕانەوە یان گەڕانەوە، عاد يعود عودا وعيدا، یعنی دووبارە بوونەوە. یعنی گۆڕەکەی من وا لێ نەکەن بەیناوبەین بەسەری کەنەوە، تایبەتمەندێکی بدەنێ خەڵکی زیارەتی بکا و سەردانی بکات. لا تتخذوا قبري عيدا ولا بيوتكم قبورا، و ماڵەکانیشتان مەکەن بە گۆڕستان، ماڵەکانتان مەکەن بە گۆڕستان بەوەی کەوا نوێژی تیا بکەن و قورئانی تیا بخوێنن، وەکو لە دوو حەدیثی پێغەمبەردا هاتووە عەلەیهی الصلاة والسلام ئەفەرمێت اجعلوا من صلاتكم في بيوتكم، هەنێک لە نوێژەکانتان لە ماڵا بکەن، یعنی نوێژە سوننەتەکان لە ماڵا بکەن، ولا تجعلوها قبورا، ماڵەکانتان مەکەن بە گۆڕستان، لەبەرەی لە گۆڕستانە نوێژ ناکرێت. ئەگەر ماڵێک نوێژی تیا نەکرا ئەو ماڵە مردوون. و هەروەها فەرمێت اقرأوا في بيوتكم سورة البقرة، سورەی بەقەرە لە ماڵەکانتانە بخوێنن. ولا تجعلوها قبورا، ماڵەکانتان مەکەن بە گۆڕستان. زانایان دەڵێن ئەم حەدیثە بەڵگەیە لەسەر ئەوەی کەوا نابێ قورئان لە گۆڕستان بخوێنرێت، لەوەرەی قورئان بۆ زیندووەکان هاتووە بۆ مردوو نەهاتووە. چۆن نوێژ لە ناو گۆڕستانە ناکرێت، قورئانیش لە ناو گۆڕستانە ناخوێنرێت، نوێژی سوننەت لە ماڵە ئەکرێت و قورئانیش لە ماڵە ئەخوێنرێت. با ماڵەکانتان مردوو نەبێ، گۆڕستان نەبێ، نە نوێژی تیا بکرێ و نە ذیکری تیا بکرێ و نە قورئانی تیا بخوێنرێت.